دوژمنە سەرسەختەکەم دوژمنێکم هەبوو کە دەمامەکدار بوو و کۆڕانە هەوڵی دەدا بەرەنگاریم بێتەوە. پلانەکانی پوچەڵ دەکردمەوە بۆ گەیشتن بە ئامانجەکانم بربەسی دەهێنایە ڕێم. گاڵتەی پێدەکردم و پێی دەوتم ناتوانی. شەوێکیان توند گرتم و دەستم لە قوڕگی نا. هەوڵمدا دەمامکەکەی لابەرم. کاتە لە ڕوخساری ورد بوومەوە تووشی شۆک بووم. دڵم تێک هەڵهات. بەرچاوم تەنگ بوو. هەناسەم سوار بوو چونکە خۆمم بینی. هەمیشە ئەوەت لەبیر بێت تاکە بربەست لە بەردەم سەرکەوتنەکانت خودی خۆتیت. لەم جیهانەدا تەنها یەک کەس دەتوانێت سنوور بۆ خۆزگەکانت دیاری بکات و نەهێڵت پەرە بە خۆت بدەیت. ئەویش خودی خۆتیت. کاپتنی بەتوانە. هەرچەند زیاتر بە بزماردا بکێشیت قایمتر دەبێت. گلەی لە سەختیەکان مەکە. دەرهێنەری باش هەمیشە سەختترین ڕۆڵ بە باشترین ئەکتەر دەدات. ئەو دەریایی کە تۆفان و گێژەڵۆکەی هەبێت هەمیشە کاپتنی شایستە و بەتوانە دروست دەکات. دەی هەمیشە سوپاسگوزاری سات دژوار و سەختەکانی ڕۆژگار بە. هەمیشە ئەوەت لەبیر بێت سەرکەوتن، خۆشبەختی، ئاسوودەیی ئەمانە هەمووی دروست دەکرێن نەک بەدەستیان بهێنیت. کەسانێک هەن کە بە ئاراستەی کەشتی مەلە ئەکەن. کەسانێکی تریش هەن کە لە چاوەڕوانی کەشتیدا کاتەکانی خۆیان بە فیڕۆ دەدەن. کەسانێک هەن کە لە چاوەڕوانی هاتنی خۆشبەختیدان. کەسانێکی تر هەن کە خۆشبەختی بۆ خۆیان بەرهەم دەهێنن. کەسانێک هەن کە سەرکەوتن بەدەستی خۆیان دروست دەکەن. کەسانێکی تر هەن کە لە چاوەڕوانی هاتنی سەرکەوتن تەمەنی خۆیان بە فیڕۆ ئەدەن. تەنها ئەمڕۆت هەیە. هەر ڕۆژێک بەیانێکی کە چاوەکانت دەکەیتەوە ئەوە بە خۆت بڵێ من توانای ئەوەم هەیە کە ئەمڕۆ هەڵبژێرم کە شاد بژیم یان خەمگین. مافی هەڵبژاردن بەدەست خۆمە. من هەڵدەبژێرم کە دڵخۆش بم یان دڵتەنگ. هەمیشە ئەوەت لەبیر بێت گەر تەنها یەک هەلت لە بەردەم بێت بۆ بەدەستهێنانی ئامانجەکەت ئەوە ئەو هەلە هەر ئەمڕۆیە چونکە دوێنێ ڕۆیشت بەیانیش هێشتا نەهاتووە. تۆ تەنها ئەمڕۆت هەیە. دەی شاد بە و سوودی لێ ببینە.